هەرچەندە دەسەڵاتدارانی هەرێم کۆتایی هاتنی پرۆژەی ڕێگای کەلار دەربەندیخانیان ڕاگەیاند و لە کاتی بانگەشەی هەڵبژاردندا وەک دەستکەوت بە دەنگدەرانیان فرۆشتەوە، بەڵام پەیام جێهێشتنی قۆناغێکی ئەو ڕێگایە کە بەرزە پردێکە ئاشکرا دەکات. ئەویش بەرزەپردی دەربەندیخان بۆ مەرزی پشتە و گوندەکانی سنووری شارۆچکەکەیە، یەکێکە لە قۆناغەکانی ڕێگای کەلار بۆ دەربەندیخان. لە کاتی بانگەشەی هەڵبژاردن کارکردن تێیدا دەستی پێکرد و دوای بانگەشە و هەڵبژاردنیش پڕۆژەکە ڕاگیرا. بۆ ئەم مەنتیقە هەر زۆر زۆر پێویستە بۆ هەموو دەربەندیخان بۆ ئەم مەنتیقە یعنی لا لەم خەڵکە بۆ بەرە ڕوە کاکە دەوری سیدی لەسەرە. ئەم جسرە زۆر زۆر زەرورە تەوایک وەڵای ئەوەنە ئەم جادە پێویستە ئەم جسرە لەبەرەوە معادل سارێکی زۆری لەسرە زۆر خەڵکێکی زۆری لەسرە وەڵا تێبڕێت بۆ کوێ تێبڕێ بانی خەڵان بۆ سێدرێ بانی خەڵان بگەڕێت و ئەدیۆر بکەیت و زۆری پێچە بۆ خەڵ زۆر زەحمەت. بەهۆی دووری یوتێرنەکەوە شۆفێران ڕووەو ئاڕاستە شۆفێری دەکەن و ئەمەش هێندەی دیکە مەترسییەکانی ڕووداوی هاتوچۆی لەسەر ڕێگاکە زیاتر کردووە. جگە لەوەی هاوڵاتیان ئەم ڕێگایە بەکاردەهێنن، ڕۆژانە سەدان شۆفێری مەرزی پشتەش هاتوچۆی پێدا دەکەن، ئەمەش هێندەی دیکە قەرەباڵخی لەسەر ڕێگاکە دروست کردووە. ئیشیان لەسەرە کرد، ئیساکیە ئیشەکان ڕاگیراوە، بووەتە شوێنێکی مەترسیدار بۆم دیاتانەی ئەو بەری سیروان، هیوادارم ئەم جادە مان بۆ خاس کەن و ئەم لۆفەیەکی تێکەوێ بۆمان چاکەن پردێکی پەڕینەوەی سیارەیە لەبەرەوە ڕێگەکە زۆر نالەبارە ڕۆژانە سیارە بە ڕۆساید لە مسایدەوە تێن تووشی حادثە کاتی بانگەشە پێش بانگەشەکە گەرمون لەسەری ئیساگە بانگەشە تەواو بووە کەس لێ ناپرسێ کەس خۆی ناکا بە خاوەنی. پەیام بۆ وەرگرتنی لایەنی پەیوەندیدار پەیوەندی بە سەرچاوەیەکەوە کرد لە بەڕێوەبەرایەتی گشتی ڕێگاوبانی سلێمانی و ڕایگەیاند، ئاگادار نین کارەکانی پردەکە ڕاگیرابێت و زانیاری زیاتر لای بەڕێوەبەرایەتی ڕێگاوبانی گەرمیانە. بەڵام هاوشێوەی سلێمانی دەستکەوتنی زانیاری لەو بەڕێوەبەرایەتیەش بێ ئاکام بوو. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، دەربەندیخان.